بەبوونەی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بەش نان، هەر یەکە لە بەڕێوەبەرایەتی توندوتیژی گەرمیان و پەیمانگەی هونەرە جوانەکانی خانەقین و سەنتەری لاوانی خانەقین لە پەیمانگەی هونەرە جوانەکانی خانەقین چەند چالاکیەکی هونەری جۆراوجۆریان ئەنجامدا کە ژمارەیەکی بەرچاو لە هاوڵاتیانی خانەقین و نوێنەرانی حزبی و حکومی و ڕێکخراوەیی ئامادەی بوون. بە بۆنەی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی جیهانیەوە یەک لە چالاکیەکانی خۆمان لە شاری خانەقین لە پەیمانگای هونەرە جوانەکانمان ئەنجامدا. دیارە ئەوەش باسکردن لە ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیری خوار تەمەن 18 ساڵ و بەتایبەتی ئەو پرۆژە یاسایی کەوا حکومەتی عێراق یاخود پەرلەمانی عێراق خوێندنەوەی یەکەمی بۆ کردووە و دیارە ئەوە دژ بە سەر جەمافەکانی ژنانە، نەک بە تەنها بۆ هاوسەرگیری خوار تەمەن 18 ساڵ بۆیە. هونەرە جوانەکان خانەقین دەرگای کراوەیە بۆ هەر کەسی ئەتوانێت بە لە بوارەکەی خۆی لە کاری هونەری، ئەگەر لە شێوەکاری بێت، ئەگەر لە تەنانەت ئیمە شعریش بەژاریەکان، ئەوەش توانای هەیە لە شانۆگەری ئێمە توانی من هاندەری بن. چەند مامۆستامان هەیە پسپۆرن لەو کارە و زیاتر ئەو خبرە هەیە زیان توانی من یارمەتیان بدەین هەنگاوی بنێ، چونکە ئەو بەڕاستی خانەقین پێویستی دەکات کاری هونەری بەردەوام بێت لەی شارە. ئەمڕۆ بە بۆنەی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی ژنان وەکو سەنتەری لاوانی خانەقین و پەیمانگای هونەرە جوانەکانی خانەقین و بە هاوکاری گروپی ئاشتی هەستان بە کردنەوەی پێشانگای بۆ بۆنەیەوە و پێشانگاکە بریتیە لە ئیشی دەستی و چەند تابلۆیەکی پەیمانگای هونەرە جوانەکان. خوێندکاران و ئامادەبووانی ئەو پێشانگایە ئاماژە بەوە دەکەن سوودی باشان لەو پێشانگایە بینیوە. لەبەکانی پەیمانگای هونەرە جوانەکانی خانەقین کە ئاساین بە پێشانگا و ئێمە زۆر استفادە لە لیکردن و دەستان خۆش بێت. کوتەلەبەیەك لە پەیمانگای هونەرە جوانەکان بەشداریمان کردووە لە مەعرەزە دەستخۆشیەکەین. ول سەنتەری لاوان مشارەکەم کردیە پێشانگاکردنە بۆ ژنان. منشە مشارەکە کردمەوە ئەی لەوحەی خۆمە وەکو تەعبیری بەغدادیات شینە پی ئەو ساز ژن خاتون بی چون قەدر و قیمەتی بی لە ماڵ چون مێردەگەی هاور دەرای ئاڵتوین و ئەژێ خشی کرد لە بانە و تا خوار هەروە ئاڵتوینەوە ئیسە بەڵام ژن ئەو هنە نیە و 9 ساڵانە و قەراری دەن شوی بکات وای حاڵە حوریەت مڵاڵیش بڕن لە لیمان. ئامانج لەم کارە هاوبەشەی هەر یەکە لە بەڕێوەبەرایەتی توندوتیژی دژ بەشنان لە گەرمیان و پەیمانگای هونەرە جوانەکانی خانەقین و سەنتەری لاوانی خانەقین هۆشیارکردنەوەی خوێندکاران و ئامادەبووان بوو تا بەرەنگاری ئەو مادەیە ببنەوە کە لەلایەن پەرلەمانی عێراقەوە خوێندنەوەی یەکەمی بۆ کراوە. بە مۆشێخانی گەلی کوردستان، خانەقین.